مردووی زیندوو یان دزی ئەدەبی؟ ڕۆمانی مردووی زیندوو یان دزی ئەدەبی نووسینی هێنری تروایە، وەرگێڕانی حەمە کەریم عارف. ئەمڕۆ دەکە و کۆشکی سەوزی کتێبفرۆشەکان بەرەو کتێبە کۆنەکانی ڕاکێشام. بە درێژایی ئەسکەلەکاندا با قەراغ شکست و ناکامیە مرۆڤانیەکاندا ڕەت بووم. هەندێک لە کەنار و ئەسکەلەکانی ڕۆخانەی سن لە پاریسدا جێگای دوکانچەی کتێبفرۆشەکانە. لەم دوکانچە و کۆشکانەدا بە زۆری کتێبی دەستی دووەم و هەندێ جار کتێبی کۆن و دەگمەن دەفرۆشرێ. شوێنی بلیمەتی و داهێنانی بێ ئەنجام، مەیدانی پەڕاگەندەیی ئەدیباتی سواو، گۆڕی هەڤبەشی ئومێد و ئارەزوان، بای ڕۆخانەی سین دەیدا بەسەریاندا و لاپەڕە مردووەکانی هەڵدەدانەوە. پاشان ناوی نووسەرێکم بەرچاو کەوت کە هەر ناویشیم نەبیستبوو. بەڵام وێڕای ئەوەش ئەم بێگانەیەی کە شوێن پێیم پەیدا کردبوو، ڕۆژێک لە ڕۆژان بوونی هەبووە. بە قەناعەت و هەوڵی زۆرەوە ئیشی لەسەر ئەم بەرهەمە کردبوو. لە پێناوی ناوی خۆیدا، سەفەرێکی پڕ شانازی بە درێژایی سەدەکاندا، ڕێبازێکی سەرکەوتوانەی لە میانی کتێبانی دەرسی ژیانامە، وتار و گفت و گۆیانی کۆڕ و ئەنجومەنەکاندا وێنا کردبوو. ئەو زیاتر بە ئومێدی نەوەکانی ئایندە قەڵەمڕانی کردبوو، پێشبینی نەکردبوو کە کەسێکی وەکو جاک سوربیا ڕۆژێ لە ڕۆژان لەبەر کۆشک و دەکەی فرۆشیارێک بوەستێ. ئەم کتێبە شڕ و سواوە هەڵگرێت، لە دەستیا هەڵیسەنگێنێ، لە نرخەکەی بپرسێ، بڵێت زۆر گرانە و بەرەو دوکانچەی دیکە دوور بکەوێتەوە. بەڵام لە گینە ئەم نووسەرە بەدبەختەی کە من باسی دەکەم نەمردبێ. ڕەنگە بووبێ بە پیرەمێردێکی پشتچەماوە، بێ نەوا و نائومێد. و ئێستا بە خۆ و زەمیلەی پڕ لە خۆراک، شووشە شیر و ملپێچە کۆنەکەیەوە لە بازاڕ بگەڕێتەوە. لەبەر ئەم کۆشکە سەوزەدا بوەستێ و لە نێو هەموو ئەم کتێبە کۆن و دڕاوانەدا تەماشای کتێبەکەی خۆی، مایەی هەموو ئومێدەکانی، بەڵگە و نیشانەی هەموو بوونی خۆی بکات. دەبینێ کتێبەکەی پیس، بێ بایەخ، شڕ و دڕاو، بێ ناز و بێ بازاڕە. بیر لە ئاوات و ئارەزووەکانی دەکاتەوە. شانەکانی دادەتەکن. کەمێ بەدبەختتر، کەمێ تەنیاتر و کەمێ نائومێدتر لە جاران درێژە بە ڕێگای خۆی دەدات. وێڕای هەموو ئەمەش من دەبێ خۆزیا بەم پیاوە بخوازم، چونکە هەر هیچ نەبێ ئەوەندەی بۆ دەمێنێتەوە شانازی بەوە بکات کە کەمێک لە بیری خۆی بۆ دنیا دەربڕیوە و کتێبەکەی ئەگەرچی فەرامۆش کراوە بەڵام جیلوەیەکە لە بوونی ئەو. خەڵکی دەتوانن ڕەخنەی لێ بگرن بەڵام ناتوانن سوکایەتی پێ بکەن چونکە هەموو هەوڵێکی خۆی بە کار بردووە و لەگەڵ خۆی و لەگەڵ خەڵکی دیکەدا لە ئاشتی و ئارامیدایە. بەڵێ، کتێبەکەی ئەگەرچی ناپەسەند و نەفرەت ئەنگێزە، بەڵام بە هەزاران داوی پتەو بە بوونی ئەوەوە بەستراوە. ئەم لاپەڕانە زادە و بەرەنجامی شەوانی درێژی ژێر ڕووناکی چرا، ڕامان و بیرکردنەوەی دژوار و ئاڵۆز، تووڕەیی دەروونی و خۆشحاڵی گونگ و ئاڵۆزە. ئەم نووسەرە نەناسە باشترین لایەنی بوونی خۆی هەڵڕشتۆتە ناو کتێبەکەیەوە و بە خوێن و ئێسکی خۆی، بە ژیان و ژینی خۆی بەرهەمی هێناوە. ئەو ژووری نەخۆشییەکانی دەوران قۆناغی منداڵی خۆی کە بە کاغەز دیواری مرواریدا داپۆشرابوو، پەرداخی ئاو و قاڵدرمەی مارپێچی ڕوو بە تاریکی و دەرگای داخراوی پڕ لە خەڵکی، بەیانیان شیر و قاوە لە پشت شووشەی پیسی پۆلی قوتابخانە و پەڵەی شوومی تەختەی ڕەش و هەوەڵین خەندەی ژنێک بە سەر سەریەوە و شەوانی عاشقانەی سەرڕێژ لە ڕاز و نیاز و عەتری جلکان و ڕوخساری بێزار و گرژ و پەست و خەندە و پێکەنینی منداڵانە و ناوی ئەو شەقامانەی کە ڕۆژگاری تیا گوزەراندوون، بەڵێ ئەم نەناسە هەر هەموو ئەمانەی تێهەڵکێشی کتێبەکەی کردووە. ئەو هەموو ئەو شتانەی کە پەیوەندییان بەوەوە هەبوو، هەموو ئەو شتانەی کە بۆ ئەو لە لای ئاشکرا بوون و دەبوونە مایەی ئەوەی کە بتوانن لە نێو خەڵکیدا لەسەر پێی خۆی بوەستێ، خستۆتە ئەم کتێبەوە. جا مادامێکی ئەم کتێبە هی ئەوەیە و جلێوەکە لە بوونی ئەو سەرکەوتن یان سەرنەکەوتنی گرنگ نییە. بەڵام من چ شتێکی خۆمم لە غەزەبدا بەرجەستە کردووە؟ من لە کوێی ئەم ڕۆمانەدام؟ من لە کوێی ئەم شانازییەدام؟ من کەسێکی ساختەچی و دەغەڵبازم. مێمڵ و مشەخۆرم. فریوکارێکی هیچ و پووچم. بێهوودە بە ناو ڕیسکان کەوتووم و هەڵبەز و دابەزمە. من لێرەدا جلیوەیەکی ڕواڵەتیم، ئەو حەشیمەتەی هاتوونەتە تەماشام، گاڵتەم پێ دەکەن. من لەژێر تاڤگە و قەڵبەزەی ڕووناکی و دەنگاندا بە جووڵەی جوانی لاقانی چەماوە، بە ئیکلام و چاو داگرتنی شیرینەوە، بە بزەی بێ پەروا و ڕاز و زەمزەمەی خاکیانەوە وەکوو لێبۆکێک دەور دەگێڕم و وێڕای هەموو ئەمەش بەختەوەر نیم. حەز دەکەم نەمێنم. حەزم دەکرد ئا ئێستا پیرەمێردێکی چکۆلەی پشت چەماوە بام. با خۆم و ملپێچێک و دەستانی ساردەوە لەبەر سەکۆ و پێشخوانی کتێبفرۆشێکدا بوەستابامە و کتێبەکەی خۆم لەنێو ئەم هەڕاجییە بازاڕەی گەندە ئەدەبیاتەدا بدیبایە کە بە پارەیەکی زۆر کەم هەڕاج کرا و سەرێک بلەقێنم و خەمین و خەمبار بەرەو بێدەنگی و تەنیایی ملی ڕێ بگرم. سوزان زیادە مەسرەف دەکات، هەر پارە و پولێکم بە دەست دەکەوێ ئەو خەرجی جل و بەرگی سەیر، کەرەستەی میکیاج و خۆخەمڵاندن، جەواهیراتی لە شوشە و نیکڵی دەکات. سوزان جۆرە خەمساردی و بێ موبالاتیەکی تیایە. کە توڕەم دەکات، گاڵتەی بە گرنگترین کێشەی من دێت، تەنانەت ناتوانم گرێی دڵی خۆمی بۆ بکەمەوە و دەردە دڵمی بۆ هەڵڕێژم. پێدەچێت سەرکەوتنی من نیگەرانی و خەمەکانی ئەوی ڕەواندبێتەوە و هاوکات نیگەرانی و خەمەکانی منی وروژاندووە. ئەمڕۆکە دیسان داوای پارەی لێکردم، پێم وت، بیبە، چەند دەبەی بیبە، پارەی دزیارییە. دەستی بە گریان کرد، وتی من غەمگین و ناڕەحەتی دەکەم. ئەدی من ئایا من غەمگین و داماو نیم؟ دەمەوێ لێرەدا ئاماژە بۆ شتێکی سەیر بکەم. ماوەیەکە هەموو بەیانییەک بەر لەوەی دەست بە کارەکەم بکەم لە ئۆفیسەکەمدا نوێژ و نزا دەکەم، دەپاڕێمەوە کە کتێبە تازەکەم باش و جوان دەربچێت. هەڵبەتە دەبێ ئەوەش بڵێم زۆر بە ئاسانی دەستم دەچێتە نووسین زۆر خۆش بە دەستمەوە دێت. ئەگەر بەم نەفەسەوە بەردەوام بم کتێبەکە لە ماوەی یەک مانگدا تەواو دەبێت. بەڵام چۆن دەردەچێ و چ بایەخێکی دەبێت؟ تا ئێستا ئەمە نازانم. چەند بەشێکم بۆ سۆزان خوێندەوە، بە دڵی بوو، پیرۆزبایی و دەستخۆشی لێ کردم. بەڵام من باوەڕم بە هەڵسەنگاندن و بۆچوونەکانی سۆزان نەماوە. دابڕانێکی فیکری ئەوتۆمان کەوتۆتە نێوان کە بەڕاستی پەست و نیگەرانم دەکات. سوکە شەڕێکمان لەگەڵ پالوشودا بوو. یەک هەفتە بە بیانووی نەخۆشی پەسیو و ئەنفلۆنزاوە نەچووم بۆ بارەگای گۆڤاری ڕاتاپلان. بۆ ئۆفیسەکەی خۆی بانگ کردم. هێشتا دەرگاکە بە تەواوەتی دانەخرابوو کە بە دەنگە ناسازەکەی دەستی بە هاوار کرد. سوربیا، من فەرمانبەری ناپیشەییم ناوێ، من فەرمانبەرم دەوێ نەک ئەکتەر، سەردەمی ئەم جۆرە فەرمانبەرە بەسەر چووە، من کەسێکی ئیشکەرم دەوێ نەک نانخۆر و جێگر، یانی پێت وایە بەبێ تۆ کارەکان خۆ بەخۆ بەڕێوە دەچن؟ من کە تا هەفتەیەک لەمەو پێش ئەگەر ئەم بەشەرە هۆڤی و سورفلە ئەم جۆرە ناماقوڵیەی بکردایە دەم و لوتیم دەشکاند. ئێستا خۆشم سەرم سوڕمابوو. بەو پەڕی ڕێز و شەرمەوە گوێم لێ دەگرت. ئیدی ئەو خۆپەسەندی و لووتبەرزیەی جارانم لە خۆمدا نەدەبینی. دەتگوت ئەوەم بیر چووبوو کە ناوی من چ دەگەیەنێ و چ ڕێز و حورمەتێک ئیجاب دەکات. ئیدی نە خۆم بە نووسەری ڕۆمانی غەزەب و نە بە براوەی خەڵاتی موپاسان نەدەزانی. بەڵکو ڕۆژنامەنووسێکی بچووک بووم و لە خەمی ئایندەی خۆدا بووم. بە دەمە لاڵێکەوە گوتم، میسۆ پالوشۆ، وا هەست دەکەم بە خۆڕایی خۆت تووڕە و ناڕەحەت دەکەی. من نەخۆش بووم. دەتوانم ڕاپۆرتی پزیشکیت بۆ بێنم. ڕووی سەماعەلەی کردە من و گوتی. چی چی؟ حاڵی نەبووم. ڕاپۆرتی پزیشک؟ تۆ گەواهینامەیەکت هەیە کە ئەمە بۆ من سەروو زیادە. ئەویش خەڵاتی موپاسانە. ئەم خەڵاتەت لەسەر کتێبێکی هیچ حەیابەرە و نەنگین وەرگرتووە. بەڵام ئەم خەڵاتی موپاسانەی تۆ لای من ناکاتە هیچ. پولێکی قەڵب ناهێنێ. ئەم شۆرەت و ناو و ناوبانگەش کە بە تۆ دراوە بە زەرەری خۆت شکاوەتەوە. ئەوەی من پێشبینیم دەکرد موو بە موو هاتووەتە دی. بەهۆی هەڵەی تۆوە سەدان نامەی ناڕەزاییم بۆ هاتووە کە تۆ گازندە دەکەن و پێیان سەیرە ناوی نووسەرێکی گۆساخ و بێ شەرمی وەکو تۆ بەسەر گۆڤارێکەوەیە کە تایبەتە بە منداڵانی خانەوادەی باش و ئابڕوومەند. ئەمە قسەیەکی گەوجانەیە، پاولشۆ ئەسپ ئاسا حیلەیەکی بۆ کرد. نەخێر قوربان، گەوجانە نییە، هەق بەوانە نەک بە تۆ، دێسا گوێ لەم نامەیە بگرە. چەند نامەیەکی کراوەی لە چاوی مێزەکەی دەرهێنا و بە دەنگێک کە دەتگوت لە بنەبانی ئەشکەوتەوە دەردێ، کەوتە خوێندنەوەی هەندێکیان. جەناب، کە ناو و ئیمزای میسیۆ سوربیەم لە پایینی یەکێک لە نووسینە زنجیرەکانی گۆڤارەکەی ئێوەدا بینی، سەرم سوڕما. من پەیگیری ئەم نووسینە زنجیرەیەم نەکردووە، بەڵام ئەو سەرکەوتنە ناشایستەیەی کە دراوەتە پاڵ ئەم هاوکارەی تۆ، خراپترین وێنای لای من دروست کردووە و هیوادارم ئاگاداری بی کە هیتر. ئەمەش نامەیەکی دی. جاک سوربیە، باشە تۆ بە چ ئەقڵێکەوە ئەرکی بەرزکردنەوە و دەوڵەمەندکردن و ڕێنوێنی خەیاڵاتی منداڵانی فەڕەنسات بەم پیاوە سپاردووە؟ بەم پسپۆڕەی ئەدەبیات و گەندە و بێ پەردە گووناسی و پەینی ڕووەکی، بەم نووسەرە گەورەیەی بواری وەسفکردنی بیری تەوالێت، بەم سازڤانەی مۆسیقای زادەی قۆڕەقۆڕی زگ سپاردووە؟ نەدەبوو ئەمە بکەیت. ئیمزا، باوکێکی واقعبین و تووڕە. پالوشۆ کە لە خوێندنەوە بۆوە نامەکانی خستە لاوە، سوور بووەوە و خەریک بوو وەکوو چاوی دەرپۆقیو و ددانی لەق بتەقێتەوە و هاواری کرد، سووربیە، ئێستا هەموو شتێکت بۆ دەرکەوت؟ پێویستە لە نێوان پیشەی نووسەری بەرهەمهێن هەرزە و جڵەبی و پیشەی ڕۆژنامەنووسێک کە بۆ مێرمنداڵان دەنووسێت یەکێکیان هەڵبژێری، ئینسان ناتوانێ لە هەمان کاتدا هەم بیری ئاودەست دەربدات و هەم گوڵ بفرۆشێت. لەو کاتەدا کە پاولشۆ هاواری دەکرد، هەستم دەکرد کە شەرم و ترسێکی نەنگین باڵم بەسەردا دەکێشێت، بۆیە گوتم، میسیۆ پاولوشۆ، ئێمە چەندین ساڵە پێکەوە کار دەکەین، خۆ بەتەما نیت کە هەندێ جار پێویست بە وەختێکی زۆر هەیە تا هاوکارانمان وەکو پێویست بناسین، من بڕیاری خۆم داوە، یا دەبێ ئەو چیرۆکانەی کە لە ڕاتاپلاندا بڵاویان دەکەیتەوە بە ناوی خوازراو بڵاویان بکەیتەوە، یان ناچار دەبم بە یەکجارەکی دەستبەرداری خزمەتگوزاری تۆ ببم. ئامادەی ناوێکی خوازراو هەڵبژێری؟ نەخێر. کەواتە بڕۆ بۆ لای کاژێرەکە، پێم وایە ئەوە باشترە، دەوام نەکردنی بێ هەنجی تۆ ئەو دڵۆپە ئاوە بوو کە کاسەی سەبری سەرڕێژ کردم. هەڵبەتە تۆ بە حوکمی پیشەکەت تێدەگەی مەبەستم لە کاسەی سەبر چییە.